ئەمڕۆ چوارەم ڕۆژ تێپەڕەبێ بەسەر ئەو بارگرژیە ئەمنی کە لە قەزای دوزخورماتوو ڕوویدا. من ئێستا لە یەکێک لە گەڕەکەکانی قەزای دوزخورماتووم. شوانم نەمەوێ ئاماژە بە شتێ بکەم، ئەوەی کە ئەمڕۆ ئەو گەنجە یاخود ئەو مێرمنداڵی لەلایەن چەکدارانی حەشدی شەعبیەوە بە قەناس کوژرا، ئەوە پێڵاوەکەیتی، پێڵاوەکەی خوێنی پێوە لێ بەجێ ماوە. وا دیارە ئەو گەنجە یاخود ئەو مێردمنداڵە ئەلێ ڕاوەستابوو کاتێک کە چەکدارانی داعش بە قەناس تەقەیان لێکرد و کوشتیان. ئەو کۆڵانەی کە لەو لاوەیە من زیاتر ناتوانم بچمە ئەوێ، چونکە هێزە ئەمنیەکان و هاوڵاتیان لێرە پێم ئەڵێن چەکدارانی حەشدی شەعبی تەقاکەن. ئەو سارانی کە لێرە بەم کۆڵانەیە تێپەڕن، کاتێک ئەگەنە نزیکی سەر کۆڵانەکە بە سەریعی ئەپەڕنە ئەو بەرەوە لە ترسی ئەوەی کە چەکدارانی حەشدی شەعبی تەقەیان لێ نەکەن. بە هەمان شێوە ئەم ئۆتۆمبێلە ئەگەر ببینن بە پەلە لێرە تێپەڕن، چونکە تا ئێستا ترسی ئەوە ماوە لەلایەن چەکدارانی حەشدی شەعبیەوە تەقە لە هاوڵاتیان بکرێ، وەک چۆن ئەمڕۆ مێرمنداڵێک لەلایەن چەکدارانی حەشدی شەعبیەوە بە قەناس تەقەی لێکرا و کوژرا. وا دیارە شوانە من باس لەوەش بکەم لە سەبارەت بەوەی کە پێشتر وەک ئاماژەمان پێدا لە هەواڵەکاندا، دیارە ئەو لیژنە ئەمنیەی کە لە هێزەکانی پێشمەرگە، پۆلیس و ئاسایش و حەشدی شەعبی دیارە پێکهێنرابوو بۆ پاراستنی باری ئەمنی قەزای دووزخورماتوو ڕێگەی لێ دەگیرا بەوەی کە بێتە ناو دووزخورماتووەوە، دەمەوێت بزانم لە ئێستادا ئەو لیژنەیە هاتووەتە ناو دووزخورماتووەوە یان هێشتا ڕێگەیان لێ دەگیرێت؟ بەڵێ شوان، بێگومان ئەو لیژنەیە ماوەی دوو ڕۆژە لە نێو قەزای دووزخورماتوو ئەسوڕێتەوە، بەڵام تەنها ئا لەو ناوچانە یاخود ئا لەو کۆڵانانەی کە لەلایەن هێزە ئەمنیەکان و لەلایەن هاوڵاتیانی کوردەوە با بڵێین تا ڕادەیەک کۆنترۆڵ کراوە، بە تایبەت ئەو گەڕەکانی کە لەلایەن چەکدارانی حەشدی شەعبیەوە کۆنترۆڵ کراوە یاخود بە تایبەت گەڕەکی عەسکەری، تا ئێستا ئەو لیژنەیە نەیتوانیوە بچێتە ئەو گەڕەکانە، چونکە چەکدارانی حەشدی شەعبی ڕێگە نادان. شوان ئەم کۆڵانە، لەم کۆڵانە بە دواوە هیچ هاوڵاتێکی کورد یاخود هیچ هێزێکی ئەمنی بۆی نییە بڕۆتە ئەوێ. واتە کاتێک کە من ئێستا لێرە ڕاوەستاوم بۆم نییە زیاتر بچمە سەر کۆڵانەکە. بە هەمان شێوە سەرم سارێ چۆن بە سەری ئێڕە هاوڵاتیان ترسێکی زۆریان لێ نیشتووە، ناوێرن یاخود ناتوانن بچنە ئەو شوێنانەی کە چەکدارانی حەشدی شەعبی لێن. بەڵێ ڕۆکان، دەمانەوێت بزانین لە زاری ئەو هاوڵاتیانەی کە لە نزیکی تۆن ئەوان چی دەڵێن لەسەر دۆخی دووزخورماتوو؟ بەڵێ. زۆر باشە شوان، من هاوڵاتیەک وەرەگرم. سڵاو لە بێژەکە جەناب بیتە ئێرە. لێستا بارودۆخەکە چۆنە؟ بۆچی ئێوە وەکو هاوڵاتیەک ناتوانن بڕۆنەوە کۆڵانەوە؟ چاو یەکەم ڕۆژ ئەمڕۆ چوارەم ڕۆژە، ئەمڕۆ تۆزێ باشترە، بەڵام دەور سەعاتی 11 بوو ئەو هاوڵاتیە لەوێ وەستا بوو، فشەکی قەناس هات دایلی بەری کەوت کوشتی. بێتاوانە، خەڵکێکی بێتاوان پێوە بێ ئەکوژرێت. بەڕاستی وەزعەکە لە باشیە نییە. ئێمە داواکارین لە قیادەی کوردی با لە سەری شارەکەمان بێتە جواب، چونکە ئێمە کەسێک نییە ئاوڕێکمان لێ بداتەوە. خەڵکی شارەکە ئەم مەنتەقەیە ماوە بەدەستمانە، بەس کۆماری و بەشێ لە حەیە جەمیلە ماوە، ئەو مەنتەقانتر حەیە عەسکەری و بەشەکانی تر ناو بازار گشتیا بەدەست ئەوانەوە. باشە ئێستا ئێوە وەکو هاوڵاتیانی کورد ناتوان بچنەوە گەڕەکەوە؟ وەڵاهی ناتوانین لێرەوە بڕۆین، قەناسەمان پێکەی تەقەمان لێکەن، ئەوان قەناسیان پێیە، شەش حەوت قەناس دەبەن لە بینا بەرزەکانەوە تەقەمان لێ دەکەن. ناتوانین بەش کۆڵانەکانە بە حوڕیەت خۆمان بسوڕێنەوە. دەست خۆش بێ شوان. من داوا لە کامێرەمانەکەم ئیمانەکەم وێنەی هاوڵاتیانتان بۆ بگوازێتەوە کە چۆن لەم سەر لەو سەری کۆڵانەکەەوە ڕاوەستاون. ناتوانن لەگەڵ ئەمەشدا گەر ئاماژە بۆ بدەی کە ینی زانیاری هەبوو بەوەی کە هێزێکی تری حەشدی شەعبی جوڵێندراوە بۆ دووزخورماتوو، دەمەوێت ئەگەر زانیاری تازەت لابێ لەو بارەیەوە چی هەیە؟ بەڵێ شوان، وا دیارە دوێنێ ئەو هێزە گەشتنە دەوروبەری قەزای دووزخورماتوو، بەڵام تا ڕادەیەک ڕێگە نەدرابوو کە ئەو هێزە بێنە ناو قەزای دووزخورماتوو، بەڵام ئەمڕۆ لە بەرەبەیانەوە بەڵێ ئەو هێزە هاتوونەتە ناو قەزای دووزخورماتوو و ئەوان ئێستا لە گەڕەکی عەسکەری بوونیان هەیە. بەڵام لەگەڵ ئەوەشدا چەند خولەکێک بەر لە ئێستا هێزێکی تایبەتی دژە تیرۆر گەیشتنە قەزای دووزخورماتوو، بەنێو کۆڵانەکان ئەسوڕێنەوە و یەکەم شوێن ئەوکاوان سەردانیان کردبێن نەخۆشخانەی قەزای قەزاکە بووە، چونکە ئەو نەخۆشخانەیە لە یەکەم ڕۆژەوە دوای ئەوەی کە چەکدارانی حەشدی شەعبی سەرجەم فەرمانبەرەکانیان بە دیل گرت و تا ئێستا ژمارەیەکیان لە ژێر دەستی ئەو چەکداران نەماونەتەوە، خەستەخانەکەش بە تەواوەتی تاڵان کرا. شوان من ئەمەوێت هاوڵاتیەکی تر وەرگرم. لەناو دووزخورماتوودا پێشەوەی ئەو هاوڵاتیە بدوێنیت، گەڕەکەکان چۆن دابەش بوون؟ یانی هێزی پێشمەرگەی کوردستان، حەشدی شەعبی چۆن دابەش بوون بەسەر گەڕەکەکاندا؟ شوان وا دیارە بەشێکی زۆری قەزای دوزخورماتوو بە لەژێر کۆنترۆڵی چەکدارانی حەشدی شەعبیە، ئەوەی کە لەژێر کۆنترۆڵی هێزە ئەمنیەکان و پێشمەرگە ماوەتەوە تەنها ئەو گەڕەکە کوردیانەن کە چەند گەڕەکێکی کەمن، بەڵام ئەوەی کە لەژێر کۆنترۆڵی حەشدی شەعبیە گەڕەکی عەسکەری بە تەواوەتی و سەرووی شەقامی کۆماریش بە دەستی چەکدارانی حەشدی شەعبیەوە ئەم گەڕەکەشی لەگەڵدا بێت تەنها چەند لایەکی کەمی نەبێت لەژێر کۆنترۆڵی هێزە ئەمنیەکانە و ئەویش لەبەرەوەی هیچ ماڵێکی تورکمانی شیعەی لێ نییە، بەڵام لەم کۆڵانە بەدواوە سەرجەمی یاخود بەشێکی زۆری هاوڵاتی یاخود ماڵی شیعەی تورکمانی شیعەی لێیە، بۆیە چەکدارانی حەشدی شەعبی بە هیچ شێوەیەک قبوڵ ناکەن هیچ کوردێک هیچ هێزێکی ئەمنی بەتایبەت هێزەکانی پێشمەرگە بەڵێ من پرسیاری ترم هەیە بەڵام دەمانەوێت ئەو هاوڵاتیە قسە بکات دواتر پرسیارەکانی تر دەکەم. باشە جەناب بیتێرە پێتان وایە هێزە ئەمنیەکان تا چەند ڕۆڵیان هەبووە لەوەی کە بارودۆخی قەزاکە هێور بێتەوە؟ سەرەتا بەخێراتنتان ئەکەین. دیارە بە درێژایی سیانزە ساڵ حوکمڕانی کورد لەم شارەدا ئەمەندە خەمسەرد بوون، ئەمەندە خەمسەرد بوونە، ئەبوایە ئێستا هەر ئێستا تۆزێ وەلایان بۆ ئەو پێڵاوەی ئەو کوڕە شەهیدە هەبوایە کە لێیدا ئەوە پێڵاوەکانێتی بە خوێنەوە سوور کراوە و ڕەق بۆتەوە. ئەوەندە بە سەرکردەکانی کورد دەڵێم ئەگەر خەمخۆری ئەم گەلە نین، ئەگەر خەمخۆری ئەم شارە نین، وەرن با دەستمان لێ هەڵگرن. دیارە من یەعنی بە مانای ئەوە ناڵێم کە یەک حزب و دوو حزب و سێ حزب. ئێمە بە مانای ئەوەش ناڵێم کە کورد هەڵسێت و دەستکا بە شەڕی ناوخۆی تایفی لە بەینی ئێمە و گەلانی تریدا. شوانەوە ئەو سارێ گەر بینیبێتێت ئەوە یەکێک بوو لەو دیمەنانەی کە نەوێرا بڕوات یاخود ترسی هەبوو بە سەریعەوە لێرە تێپەڕی. شوان من ئەمەوێ باس لەوەش بکەم کە دوێنێ کۆبوونەوەیەک ئەنجامدرا بە کاتێک کە نوێنەری سەرجەم لایەنەکان ئامادە بوون بڕیارێک درا بەوەی کە پێشمەرگە و حەشدی شەعبی لە قەزای دوزخورماتوو بچنە دەرەوە لەبەر ئەوەی کە بارودۆخەکە هێور بێتەوە. ئەم شەڕە یاخود ئەم ڕووبەڕووبوونەوەیە ڕاوەستێت، بەڵام تا ئێستا چەکدارانی حەشدی شەعبی لە شوێنی خۆیان ماون. ڕۆکان پرسیارەکەم هەر ویستم لەو بارەیەوە پرسیار لێ بکەم. چەند خولەکێک بەر لە ئێستا شوان داودی ئەندامی پەرلەمانی عێراق ئەو بەشدار بوو لە کۆبوونەوەکاندا لە بەغداوە لەگەڵماندا بوو دەڵێت ئەمڕۆ لە چەند کاژمێری داهاتوودا شوان ببورە ببورە من پرسیارەکەتە بڕم. بەڵێ. شوان گیان ببورە لە پشتی منەوە ئەگەر ئەو دیمەنە دیبێ ئەوە چەکدارانی پێم وابێ چەکدارانی حەشدی شەعبین چونکە لە سنووری ئەوانەوە ڕەتەبن یاخود دژە تیرۆرن یاخود ئەو هێزە هاوبەشەن کە پێکێنراون چونکە تا ئێستا هیچ هێزێکی ئەمنی و تەنانەت هاوڵاتیان نەیانتوانیوە بچنە ئەو شوێنەوە ئەمە بۆ یەکەمین جارە وەکو هاوڵاتیان خۆشیان ئەڵێن وەکو یەکە ئێمەش ببینین بۆ یەکەمین جارە ئەم هێزە لەو شوێنەوە بن. شوان ئەوان داوامان لێکرد کە کامێرەکەمان تەسویریان نەکەین یاخود ڕووی کامێرەکەمان بگۆڕین من داوا لە کامێرەمانەکەم ئەکەم کامێرەکە بسوڕێنێ بەم لا چونکە ئەوان قبوڵ ناکەن و نازانم سەبەبەکە چییە شوانەکە پرسیارەکەی خۆت بکەیت. پرسیارەکەم ئەوە بوو کە شوان داودی دەڵێت هەواڵی دڵخۆشکەر هەیە لە چەند کاژمێری داهاتوودا بۆ سەبارەت بە دووزخورماتوو یعنی لە ئێستادا کۆبوونەوەیەک هەیە بڕیارێک هەیە کە کە ڕەنگە بڕیار بدرێت بۆ پێی تۆ پەیوەندیت هەیە لەگەڵ لایەنی ئیداری دووزخورماتوو هەمیشە زانیاریان لێ وەردەگری. شوان گیان ئەوەی کە ئەو زانیارەی کە لە لای من هەبێت تا ئێستا چەکدارانی حەشدی شەعبی بە هیچ شێوەیەک ئامادەی ئەوە نین ئەو ڕێکەوتنانی کە لە کۆبوونەوەکە کرابوو ئەوان جێبەجێ بکەن. یەکەم بڕیار کە درا و ڕێککەوتنی لەسەر کرا ئەوەیە کە دیلەکان ئازاد بکرێن تا ئێستا بەشێک لە دیلەکان لەژێر دەستی چەکدارانی حەشدی شەعبی ماونەتەوە ئەمە یەکێک لە خاڵەکانە کەوان تا ئێستا پابەندی نەبوونە خاڵی دووهەم ئەوە بوو کە چەکدارانی حەشدی شەعبی و بە هەمان شێوە لە بەرامبەر هێزەکانی پێشمەرگەش قەزاکە بەجێ بێڵن و بەرەکەکانیان لێرە دوور بخەنەوە بەڵام تا ئێستا چەکدارانی حەشدی شەعبی پابەندی ئەو بڕیارەش نەبوونە. کەواتە ئەمە دووەمین خاڵە کە چەکدارانی حەشدی شەعبی تا ئێستا پابەندی نەبوونە وەکو قایمقامی قەزاکە و وەکو بەرپرسانی ئیداری و ئەمنی ئەم قەزایە باسیەکەن هیچ ئومێدێک نییە بۆی کە چەکدارانی حەشدی شەعبی قەزاکە بەجێ بێڵن و ئامادە بن ئەو خاڵانە جێبەجێ بکەن کە لە کۆبوونەوەکەیان ڕێککەوتنی لەسەر کراوە قسەی لەسەر کراوە بۆیە ئەوان نائومێدن یاخود بێ ئومێدن بەوەی کە کێشەکانی دوزخورماتوو بەم زووانە یاخود بەم چەند ڕۆژە چارەسەر بکرێت. شوان ئەوە دیمەنی ئەو ئۆتۆمبیلانەیەوە دیارە هێزەکانی دژە تیرۆرن. بەڵێ ڕۆکان ئەو پرسیارم لا دروست بوو ویستم دڵنیا بیتەوە لەو لەو ئۆتۆمبیلانی کە لەوێن. ئاماژەت بۆ دا کە لەو ڕێگەوەی کە ئەو ئۆتۆمبیلە بۆی دەچێت لەوێ هێزەکانی حەشدی شەعبی. شوان من ئێستا من ئێستا دڵنیا بوومەوە ئێستا من دڵنیا بووم هاتن بۆ لای تۆ لێوە من ئێستا دڵنیا بوومەوە چونکە من ئێستا دڵنیا بوومەوە چونکە قایمقامی دوزخورماتوو لەگەڵ ئەو هێزەی دژە تیرۆرە وا دیارە ئەو ناوچەی لەگەڵ لەو ناوچەیەوە هاتن کە ئاماژەت پێدان کە حەشدی شەعبین لەوێن وایە؟ بێگومان بێگومان ئەوەی کە منی بینم لە بەرچاوی منە ئەو خانوویە کە قەناس بە دەستەکانی چەکدارانی حەجی شعبی لێن و من ئێستا لەسەر بانەکەوە بەشێک لە چەکدارانی حەشدی شعبیە بینم لەوێن دیارە ڕێککەوتنێک هەیە یاخود پێشەوە پەیوەندیان پێوەکراوە کە ئەم هێزەوە بە تایبەت قایمقامی دوزخورماتوو سەردانیان ئەکات. بۆ ئێستا قایمقامی دوزخورماتوو لە نێو یەکێک لەو ئۆتۆمبێلانێ ئێستا دابەزی بوو و دووبارە چۆنی ئۆتۆمبێلەکە من شوان هەوڵی ئەوە دەم ئەگەر مەترسی نەبێت لەگەڵ ئەوەشدا ڕۆکان ئەوە بیر دەخەمەوە دەبێت ئاگات لە خۆت بێ ڕۆکان لەو شوێنەی کە دیارە وەک پەیامنێرمان ئاماژەی پێدا لەوێوە تەقە کرابوو لەو مێردمنداڵە کوردە کە شەهید کرابوو نزیک لە شوێنی پەیامنێرمان کە لەوێ وەستاوە. ئیمان کامێراکە و لەگەڵ سلیمەکە هەڵگرن و وەرنە پێشەوە. لەو شوێنەی کە ڕۆکان لەوێ وەستاوە پێڵاوی ئەو مێردمنداڵە کەوتبوو کە دیمەنەکەمان بینی کامێرای ناسی ئەگەر گوێت لێ بێ من هەوڵەدەم بچمە پێشەوە لێدوانی قایمقامی دوزخورماتوو وەربگرم. لە گۆڕستان تەقان لە جەماعەت یەک حەزەکەم بە لە کوێ؟ لە گۆڕستان. لە گۆڕ ئەوەشمان بینی کە ژمارەیەکی زۆر هاوڵاتیان دەیانەوێت زانیاری بگەیەنن، دەیانەوێت قسە بکەن بۆ ناوچەی لە دوزخورماتوو کە لەم شوێنەدا کە ئێستا پەیامنێرمان بۆی دەچێت خۆی ئاماژەی پێدا خانوویەک نزیک لەم شەقامە هەیە لەو خانووەوە قەناس بەدەستی حەشدی شەعبی تەقەیان کردووە لە ئەو مێردمنداڵە و شەهیدیان کردووە کە هێزی ئەمنیش لەوێ هەیە هێزی دژە تیرۆر پەیامنێرمان ئاماژە بۆ دەدات کە ئێستا ئەو شوێنی کە کامێراکە بۆی دەچێت ڕاستەوخۆ ئەو دیمەنەیە دیارە قایمقامی قەزای دوزخورماتوو لەوێ وەستاوە دەیەوێت لێدوانی لێوەربگرێت دیارە شوان داودی ئەندامی پەرلەمانی عێراق و بەشدار لە کۆبوونەوەکانی لیژنەی پێشمەرگە لەگەڵ حەشدی شەعبی ئاماژەی بۆدا کە هەواڵی دڵخۆشکەر هەیە بۆ دوزخورماتوو لەبارەی سەقامگیری یاخود هێوربوونەوەی دۆخەکە. ڕۆکان دێمە لای تۆ. شوان من ویستم نزیکمەوە لە قایمقامی دوزخورماتوو بەڵام لەلایەن هێزە ئەمنیەکانەوە ڕێگەمان نەدرا زیاتر بچینە پێش چونکە ئەڵێ قەناسێ و لێرە دوورکەونەوە. ڕۆکان ڕۆکان ئێستا ئێستا کامێراکە لەسەر ئەو ناوچەیە ئەو خانووەی کە ئاماژەت پێدا کوێ بوو کەوتت لەوێوە تەقە کراوە. زۆر باشە من ئێستا بە کامێرامانەکەم بەڵێم ئیمەن ئەو خانە کە کەوتە پشتی دار خورماکەوەی ئەو دیەوە ئەو بەرمیلەکانی لەسەرە ئەو شوان وا دیارە سارەیەکی هێزە ئەمنەکان لەوەیە بە تەواوەتی لە کامێرەکەەوە دیار نابێت هەوڵدە ئیمەن ئەوەی پشتی دار خورماکەوە شوان ئەگەر لە تۆ دیار بێت دار خورمایەکەی لە پشتی سارەکەەوە خانووەکە ڕێک لە پشتی دار خورماکەوەیە. پێشتر ئاماژەت بۆ دا کە چەند چەکدارێکی حەشدی شەعبی لەوێوە دیارن لە سەربانی خانۆکەوە. ئێستا شوان من هیچ نابینم وا دیارە دوای کە ئەم هێزە هاتنە ئێرە ئەو چەکدارانە لەسەر خانۆکە نەمان بەڵام شوان منەمێ باس لەوە بکەم ئێستا چەند هاوڵاتیەک بێمەیان وت کە ئەو هاوڵاتی کە ئەمڕۆ شەهید کرا ڕەنگە ڕۆکان کۆبوونەوەیەکیان دانوستانێک هەبێت لەو شوێنە قایمقامی دوزخورماتوو بۆ پێی کە لەوێوە هات بەرەو ئەو شوێنەی کە تۆ لەوێی. وا پێ ئەچێت شوان وا پێ ئەچێت کە ڕێککەوتنێک یاخود کۆبوونەوەیەک هەبوو بێ لێرە من هەرچۆنە بێ هەوڵە دەم بڕۆمە لای کاک شەلال و لێدوانێکی لێ وەربگرم. بەڵێ. وەڵا پەیامنێرمان هەوڵ دەدات لێدوانی قایمقامی قەزای دوزخورماتوو لای کاک شەلال دێم هەردوو قسەی لەگەڵ ئەکەم لەگەڵ کاک شەلال. شەلال عەبدول کە قایمقامی قەزای باشە کاک شەلال گیان پەیامنێرمان دەیەوێت لێدوانی لێ کاک شەلال پێشتر ڕێگەی لێ دەگیرا بۆی کە بچێت لێدوان وەربگرێت ئێستا دەیەوێت ڕەنگە دانوستانێک کرابێ بۆ پێی کە ئێمە لە زانیاریەکانماندا ئاماژەمان بۆ دا کە لە ڕێگەی میوانەکانمانەوە.